لەناو ئێمەی کووردا شتێک هەیە زۆر زارکە کەسێک منداڵێک خانمێک پیاوێک هەر کەسێک قسە دەکا دڵەن جا تۆ خۆت پێ چییە تۆ لە ئەوە چاکتر دەزانی بۆ نمونە تۆ لە مەلایەکی دینی چاکتر دەزانی تۆ لەو فڵانکا سیاسی زیرەکتری تۆ لەو زانا زیرەکتری بۆنە ئەویش ئینسانە منیش ئینسانم تۆش ئینسانی منداڵە چیش دەکرێ عقڵی بە شتێک بشکێ گەورەیەک عقڵی پێ نەشکێت بابەتەکە لەسەر ئەوەی خوێندنەوە و تێڕوانین و عقڵانیەتە واتە قسەکردن لەسەر لۆجیک ئەمڕۆ ئەو بابەتەم سەبارەت بە دینی ئیسلامە زۆر کۆمێنتم بۆ دێ ئەرە کاکە تۆ خۆت بە چ دەزانی بۆ ئەوەندە باسی دینی ئیسلام دەکەی بۆ ئەوە خۆشەویستان بڵین و نەڵێین زۆرینەمان یعنی قبول بێ قبول نەبێ خۆمان پێ مسلمانە ئازیزانی من و زۆرینەی کورد هەمیشە وا فێربووینە قسەی بێگانەمان پێ سەنەدا وەک لەوەی قسەی کوردی خۆمان پێ ڕەوا بێ بۆ مانای ئێمە زۆرینەی کات بڕوامان بە قسەی بێگانە هەیە نەوە قسەی کەسێکی کورد ئەگەر کوردێک قسەیەک بکا زۆر باش لێ وەرناگرین بەڵام ئەگەر بێگانەیەک قسەیەک بکا باشتر لێ وەردەگرین بە شێوازێک لە شێوازەکان ئەها خۆنەویستی بێگانە پەرستین ئەمڕۆ بابەتێکتان پێدەڵام کە پێشووتر باسم کردە خەڵکێکی زۆر تەعلیقیان لێدەم داوت هەر ئەوانەی پێشتر ئاماژەم پێداوت باشتۆ خۆت بە چی دەزانی بۆچی ئەو قسەیە دەکەی بەڵام هەندێک شت واقعە دەبێ بووترێ بەڵام لە کات و ساتی خۆیدا خۆشەویستان و ئازیزانی من ئەمڕۆ بەڵگەیەکتان نیشان دەدەم کە هەر وەکو خۆتان کورد دەیەوێ عەرەبە قسە دەکات دکتۆرە مەلایە شیکاری دەکا کە ئایا بەڕاستی جن دەچێتە لەشی ئینسانەوە ئەو پرسیارە ئا زۆرجار هەتاوەکو ئێمە وا گەورەکراوین کە دەڕۆینە بە منداڵیش دەڕۆی تێتەوالێت دەترسەی عادڵی ئەوە جنە ئەوە ئەو هە ئەو ئەو هەیە بێ ئاگا لەوەی لە دەقی قورئانی پیرۆزدا ئینسان گەورەتر دروستکراوە لە جن واتە ئینسان بوونەوەرێکی دەسەڵات دارترە لە جن بەهێسترە لە جن خۆشەویستان ئەو قسانە دەکەم ڕەنگە زۆری نەتان ژانە سەرتان لێبێ ئەوانەی گویان لەو ڤیدیۆیە دەبێ بەڵام ئێستا بەڵگەتان نیشان دەم خۆشەویستان تەنها هیچ دەقێکی ئەها لەناو موسڵمانان دەڵێن هیچ دەقێکی صحیح واتە حەدیسی صحیح یا حەسەن نییە کە بڵێ جن دەڕوا یا جنۆکە دەچێتە ناولەشی ئینسانەوە بە هەمان شێوە هیچ ئاەتێک لە قورئانی پیرۆزدا نییە کە بڵێ جن دەڕواتە ناولەشی ئینسانەوە بەڵگە لەسەر چیە بەڵگەکەمان لەسەر چیە بینەری ئەم ڤیدیۆیە بن خۆشەویستان ئەوە من نیم قسە دەکەم بۆیە ئەوەشتان نیشان دەدەم مەسەلا ڕەنگە دوایتر بڵێن ئەرە باشە بۆ قسەی کوردێک لێ نادێەوە کوردەکەی خۆمان زۆرینەی هەڵخەڵە تێنەرە مەسەلەن بۆ پارە ڤیدیۆیەک بڵاو دەکاتەوە دەڵێ ئاها جن چۆ ناولەشیەوە زۆر جار ڕەنگە خۆشم ئەوەم بڵاو کردبێتەوە هە بۆ بینەران زانیمە یانی عاقڵێتی خۆمان چۆنە لە یوتیوب بڵاوی دەکەنەوە هەیە بڵاوی جن مەسەلا ناوی کەس نایانین هەیە جن لە لەشی خەڵک دەردەکات بەڵام لە ڕاستیدا ئەو مەوزوعە هەر مەسەلە پارە پەیداکردن و لایک و کۆمنت و ڤی و ئەوشتانەیە هیچ ئەساسێکی نییە بینەری ئەم ڤیدیۆیە بن کە ژێرنووسی کوردی کراوە نزیکەی دوو دەقە و پەنجا سانیەیە ئەگەر کاتتان هەبێت جوان جوان گوێ لێ بگرن وە بینەری ڤیدیۆکەش بن ئەوە من نیم قسە دەکەم ئەمە عەرەبە قسە دەکا بەڵام ژێرنووسی کوردی بە ژێرنووسی کوردی خۆتان بیبینن ئازیزان و خۆشەویستانی من هاونیشتەیمانیانی ئازیز و خۆشەویست با بهێنین ئێستا ڤیدیۆکەتان بۆ دێنم بزانین وای یانە دواتر دەقی قورئانی باز دەکەم کە بەڕاستی ئەوە وایە یاخود نا بفەرمون خۆشەویستانی من لا ئومن ئطلاقا شرعا لا ئومن بتلبس الجن بالإنس واعتقد ان هذا لا يتناسق لا مع القرآن ولا مع الشرع
وأن هذا من الأوهام الكبيرة التي للأسف قاعد تزرع في الناس باسم الدين. والله سبحانه وتعالى يقول إنه ليس له سلطان لا على مؤمن ولا على كافر. يقول الله عز وجل عن المؤمنين إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون. وبالنسبة للكافرين يقول إبليس لأهل النار بعد أن قضي الأمر: وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي. ما يملك إلا الوسوسة. يعني مرة واحد من الشباب كذا وضع ملخبط وأنا أفهم في المسائل، يا دكتور والله أنا يعني حالتي حالة ووضعي كله ومشاكلي كثيرة. قلت له إيش تحليلك؟ إيش تتوقع؟ قال والله أتوقع راكبني جني. يعني إيش أعمل يا دكتور؟ قلت له أركبه. ليش يركبك؟ مين الأقوى، الإنس ولا الجن؟ إن كيد الشيطان كان ضعيفا، بينما بالنسبة للبشر وإن كاد كيدهم لتزول منه الجبال. إنسان قوي عندما يستجيب للشيطان يستجيب بإرادته وليس لأنه سيطر عليه. يقول الرسول صلى الله عليه وآله وسلم: رفع القلم عن ثلاث، الصبي حتى يبلغ، والمجنون حتى يفيق، والنائم حتى يستيقظ. ما قال والرابعة لبسه جني إلى أن يطلع منه. هذا وما في ولا حديث صحيح في تلبس الجن بالإنس، ما في ولا واحد. فأرجوكم والله الجني بريء، يعني اللي فشل هو فشل مش الجني اللي فشل. أروك بنتان بنتان أما دكتورة دكتورة شي عربة زا إسا بس برسيارك أوي تو ناشي وكو كوردك بلاي ولا من العربيك زياتر عربي باشتر دزانم. يعني إسا عربيك ناتواني بيتا بران بربا من بلاي من كوردكم لتو باشتر لقواعدي كوردي تيداكم. يعني دلا وكو عرب دلا غير معقولة، يعني هو ناتت عقلوه هات بخود بيكنينت بيديم. زرنگ تو پرسیار بکی بلای ولی من زن چو تلش مو آنا نه او وسوسه خیالا تو خود بیر کوا زاری و اسیری فیلم که ترسناک دکی دلرزی هز بترس دکی با خود شد روز دکی لخیال دانی خود بلام کاتی که بریار دا براستی او درو دلسه تو هل خلطین راوی زیهان بشوازه که تر دبینی با رازگو بم لگلتان عزیزان و خوشویستانی من. تنها یک آیت هیا لسورتی بقره اویشتان نشان دادم نو دوائی مثلا کسی بله او وانی او وان سیری او آیت بکن لسر شاشه دی بینن خوشویستان و عزیزانی من با جوان در کبه. اما سورتی بقره یک آیت هیا لقرآنی پیروز یک آیت ها لآتي دوسط حفتة وبيت ظل الذين يأكلون ربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ليرش دا من ملام بيني وعا لا لا لقازان زي خوي أو آتا ترجمة دكا وريد جيرتا سر زماني كردي او لا او لاي بيدكا تنها او آتا هيا آتا كش دليت سي او آتا بوريبا خوركا انا بابا كردي اشي فاسح بوتان شيبكا مو خوشي بيستاني من او آتا دليت سي باسي روجي دوايدكا آتي دوسط وحفتا وبينتي سورة بقرة باسي روجي دوايدكا روجي دواي يوم الاخير و باسی ریبا خورکان دکا اوانی سو دخون سو خورتیا یا ریبا خورتیا بون مونا کسیک پاره با کسیک دادا زا با قرز بی یا خود با هر چونک بی بون مونا من هزار دینار دادم با تو دلم سی منجیکا و هزار دینارم دویتا و زائد 250 دیناری تریشی دا بی لسر بی او پی دلان ریبا یا خود سو خوری زالو آتا بس لو دكا دل ربا خوركان ربا خوركان سو خوركان لروجي دوايدا كاتك زيندو دكرينوا بلادا دتن اها سرخوشكا دخواتوا اهم
سرخۆش بووە یعنی یەکێک باری تەندروستی تەواونە بەلادارەچێ ئەو لە ئەولادەکە هەر وەکو ئەوەیە کە جن دەستی لێوەشاند بێت هەر وەکو ئەوەیە جن دەستی لێوەشاند بێت لێرەدا هیچ باسی ئەوە ناکە کە بڵێ هەر وەکو ئەوەیە جن چوو بێتە لەشی یاخود هەر وەکو ئەوەیە جن لە ناو لەشی دابێ بە هیچ شێوازێک ئازیزان و خۆشەویستانی من دەمەوێت ئەو ڤیدیۆیە بە کورتی ببڕمەوە نامەوێت دوور و درێژی کەمەوە ئەمە بەڵگەم نیشاندان جا ڕەنگە مەسەلەن تۆ هەر بە کوردەوارەکەی خۆمان زۆرینەی کورت خۆ بەناو موسڵمانە تۆ ئایەتی قورئانی پیرۆزیشی نیشان دەدەی و حەدیسیشی نیشان دەدەی و قسەی شارەزایانیشی نیشان دەدەی ئەو دەڵێ هەر لەسەر دەڵێ هەر لەسەر بژەن بژەنی خۆیەتی دەڵێ نێرە و بیدۆژن مامۆستا مەلا فڵان کەس وای گوت مامەستا مەلا فڵان کەس وای گوتیا ڕەنگە دواتر ڕەنگە کۆمێنتم بۆ بڵێن تۆ بخۆ بە چ دادەنەی لە کاک فڵان کەس زیرەکتری لە ئەوە نییە بەڵێ خۆم بە هیچ لە هیچ کەسێک کەمتر دانانێم بەڵام خۆشم بەسەر کەستا فەرز ناکەم ئەوە قسەی من نییە قسەی قورئانە ئەوە قسەی من نییە حەدیسە ئەو قسەی من نییە قسەی دکتۆرێکی عەرەبە یانی بڵا چکە کوردی خۆمان فێرن بڕوا بە کوردێک ناکەن ئەگە مەسەلەن بەڵگە نەێنمەوە و قسەی دکتۆرێکی عەرەب نێنمەوە قسەی مامۆستایەکی عەرەبی نێنمەوە بڕوا ناکە کابرا هەیە تازە ئەوەی چۆتە عەقڵی تەواو یعنی واز نایانێ دەڵێ موسڵمان و خەڵکیش کافر دەکا بەڵام کەچی قسەکانی خۆی دژی قورئانی پیرۆزە و مەسەلەن بۆ شی ئاسانە مەسەلەن جوێنت پێ بدا لە کۆمێنت بڵێ ئەوها ئەوها قسەی ناشیرنیش بکە خۆشی پێ بە موسڵمانەوە حساب لەسەر ئیسلامیش بە جوابە ئەوە خۆشەویستان ئەم ڤیدیۆیەم بۆیە دروست کرد بە لایڤیش حەزم کرد بەڕاستی کاتم نەبوو ڤیدیۆکە مۆنتاژ کەم و بێنمە ئەولا ئەولای پێ بکەم و ئەولا هەر بە لایڤ نیشانم دان دووبارەی دەکەمەوە ئەم ڤیدیۆیە هەر کەسێک بینەری بوو جوان لە گوێ لە دکتۆرە کە بگرن کە لەو دانیشتنەدا بە کوردی خۆمان پێی دەڵێن چی دانیشتنێکی گەورەیە کراوە باس لەوە دەکا باس لە درۆ دەلەسەی ئەو کەسانە دەکا کە گوایە جن دەچێتە ناو لەشی ئینسانەوە و هەندێک مامۆستا و خەڵکی بەناو ساحیر کە خۆک خۆم بڕۆم بە ساحیر و شتیوان نیە ئەو ساحیرانەی ئێستا بە حیساب جن لە خەڵک دەردەکەن و یا سحر دەکەن ئەو شتانە بڕوای من وایە کلاواتە چونکە من لەگەڵ ڕۆژێ لەگەڵ ساحیرێکی کورت قسەم کرد حەزم لێ بوو بیدوێنم یەک پرسیارم لێ کرد ئازیزانی من ڕەب العالەمین مێشکی بە تۆ داوە کە لەسەرێکی پێداوی مۆخێکی تێدا لە مۆخەکە پێی دەڵێن مێشک هەمیشە ئەگەر تۆ پرسیار نەکەیت دەچەقی لە ژیاندا هیچیش فێر نابیت بە ئاەتەکە بێرینە سەرەوە ئەلێرەی دانێن هیچ فێر نابی لە ژیان دەبێت کەسێکی چالاک بی پرسیار بکەین زۆر جار خەڵک باسی جن دەکا مەسەلەن ئەوانەی باسی جن دەکەن و ئەولا ئەولا جا مەسەلەن کۆمەڵێک مەلا هەیە بڕوو بیان و دێننەوە ئەو ئاەتە دێننەوە ئاەتی 275 بەقەرە دێننەوە یەکسەر تەواو شی ناکەنەوە پەلاماری ئەوە دەدەن چۆن زن دەڕواتە لەشی ئینسان و کاتێک بە پێی چەپ دەڕۆیتە پێی ڕاست دەڕۆیتە تەوالێت و بە پێی چەپ دەرەوەی نازانم کامە پێیانە چکەوە کلاواتە بەوەی دەڕۆیە دەرەوە بۆی دێ دەرەوە جن لە لەشت دەدا و یا بە ئاوی گەرم دەستت دەشۆی و ناڵی بسمیلا ئەو شتانە ئەو بیانوانە دێننەوە لە کاتێکدا پستۆ دەبێت وەکو گەنجێک وەکو کەسێکی ساڵی 2021 پرسیار کێ ئەرە باشە بۆ خەڵکی ئەوروپا جن ناچێتە لەشیان پرسیارە یان من ڕۆژێک قسەم لەگە بەناو ساحیرێکی کورت کرد کۆمەڵە خەڵک بینەری لە خۆی کۆ کردوتەوە لە سۆسیال میدیا ئەوە تەلەسمە و ئەوە ئەوە ئەنگوستی لێ و ئەوە بازنە و ئەوە نوشتێ و ئەو وڵای من کوتم یەک پرسیارت لێ دەکەم یەک پرسیاری زۆر زۆر بەسیت وتی فەرموو وتم ئەگەر جادوو ڕاستە باشە بۆ یەک جادووکەر نییە جادوەک لە سیاسیەکانی کورت بکە دەبێت تۆ پرسیار بکەیت بۆ مەسەلەن کاکە گیان تۆ ئەوەندە بە قووەتی و عەلاساز لە سیحردا زۆر زۆر بەهێسی
بۆ جادوێک لەسەر کردەکانی کورناکەی خەڵکیان خۆش بێ و موچەی فەرمان بەران بدەن و دزی کەمتر لە خەڵک بکەن. بابی کەن دزیەکە بەڵام کەمتر لە خەڵکی بکەن. وتیت ماڵن نەشەیە کردێ تێکەنین کوتی مەڕۆ ناو سیاسەتەوە. ئەها خەڵک هەڵدەخەڵەتێن خۆشەویستانی من تۆ هەمیشە دەبێ گەنجێک بی یان کەسێک بیا مرۆڤێک بی تێگەیشتو بی. ئەگەر بەپی دەقی قورئان دەڕۆی بەپی دەقی قورئان بڕۆ بەپی حەدیسەکان دەڕۆی بەپی حەدیسەکان بڕۆ بەپی هەر ئاینێک بڕوات پێهێتی بێدینی بەدینی هەشتێک بڕوات پێهێتی بەڵام بیرکەوە پرسیار بکە پرسیار لە مێشکی خۆتدا دروست بکە ئەو کاتە بڕوا بکە دەگەیێتە ئامانج بەسەن یەک ئەلقە دەفرۆشێ بە سێ وەرەقە و ڕۆژانە ئەو خانمانە هەڵدەخەڵەتێن یەک نازانم دەڵێ دوعاکە لە ئاو دەکەیت و ئەزیزانی من يعني يان او ساحير و جادو كرانو كرد سرسري و شلاتي خويرين يا درو دكن درو كر راستا بو چي درو كر راستا چونك بو ساحير اك من نبيني بالكو سحر اك من بولا اردوغام كاه او انده كرد نكوجه سحر اك من بولا سياسي كاني خوما بكا لقل ملت باش بن ويا يا بو مثلا كسيشي اوروبي ما نبيني زن برواتلاش عزيزاني من صالي 2021 هيوام سرقوتن تانا ام كورتا فيديو انا ام كورتا لايف انا بو اذا كمو تو اگر جوينش بدي لكومنت بلا منو اسايا قليناكم بريارك داوما قليناكم بلا بيست بير كيتوا اگر ببو راي خوشت بجويندان دفاع لا بڕواکەت دەکەیت دیفاع لە حیزبەکەت دەکەیت دیفاع لە دین دەکەیت بەسەقەتی هیچ تێ نەگەیشتوی هەر ئەوەی چۆتە عاقڵتەوە هیچ پرسیار ناکەی بە دووادا چوون ناکەی کەیفی خۆتە کێشەی خۆتە خۆ زەرەر دەکەی و لە کۆتاییشدا خۆت تاوانبار دەبی ئەگەر ئیسلامی ئەگەر موسڵمانی ئەگەر مەسیحی ئەگەر زەردەشتی ئەگەر جوولەکەی ئەگەر بێدینی لە هەموو ڕواڵاتەکانەوە لە هەموو ڕووەکانەوە هەر خۆ زەرەرمەند دەبی لە ڕووی دینیەوە تۆ کەسێک منافق لە دەردەچێت چونکە بڕوات بە شتێکە کە خودا باسی نەکردووە کە خودا ئاماژەی پێ نەکردووە کە خودا نەهی لێ کردووە تۆ لە خۆتەوە خودایەک بۆ خۆت دروست دەکەی کە وەهمیە درۆیە ڕاستی نیە پشت لە خودای ڕاستەقینە دەکەی بۆیە هیوام سەرکەوتنتانە لباتي ها برنامج كابو ديانغو دو جار بيركوا لباتي دو جار بيركيتوا هزارها جار بيركوا بوي هميشا برياري دروس بديت